16 نیسان لەلایەن پەرلەمانی کوردستانەوە وەک ڕۆژی ژینگە لە هەرێمی کوردستان دیاریکراوە و ساڵانە لەو ڕۆژەدا چەندین چالاکی جۆراوجۆری ژینگەیی ئەنجام دەدرێت. لە هەولێر لەلایەن پۆلیسی دارستانەوە هەڵمەتێکی خوێنبەخشین ئەنجام دراو. لەلایەن بەڕێوەبەرەتی شارەوانی هەولێریشەوە بابەشداری ژمارەیەک هاوڵاتی هەڵمەتێکی پاکردنەوەی سەیرانگاکان بەڕێوە چوو. لە سلێمانیش لە سەیرانگای دەباشان وەزارەتی شارەوانی و گەشتوگوزار بابەشداری چین و توێژە جیاوازەکان هەڵمەتێکی پاکردنەوەی ناوچەکەیان ئەنجامدا. لە بەردەم نووسینگەی سلێمانی پەرلەمانی کوردستانیش بە ناونیشانی لە ڕۆژی ژینگەدا ئاواری سروش دەگەیێنینە میدیا و حکومەت و پەرلەمان 25 ڕێکخراوی ژینگەیی چالاکیەکیان ئەنجامدا. لە پارکی هەواری شاریش 200 نەمام نێژران. ئێمە پەیامێکمان هەیە بۆ وڵاتانی هەرێمی کوردستان دەسجاتی پیسکردنی ژینگە هەرێمی کوردستان ئەتوانن ئینجانەیەک بەکاربێنن. دووک چالاکیەکین چالاکیەکیان چالاکیەکی ژینگە و پاکردنەوەیە. دووەمیشیان ئەوەیە ڕێنمایی تەوزیعەکەین بەسەر خەڵکە بۆی بە خەڵک بڵین ئەم شاری ئێمە پێویستی بەژینگەیەکی جوانە. ئەم جۆرە چالاکیانە ئەتوانین بڵین جەگی خۆی ئەگرێ، بەڵام ناتوانین بڵین سەد لە سەد کارەکاتە سەر ئەوەی کە ژینگەی کوردستان بە پاکی ڕابگیری. هەر مناڵێک دارێک بڕوێنێت پێشکەشی بکات بە پارکەکە تا فێری ئەوە بن ژینگەیان خۆش بوێت. بۆ ئەوەی هەستی ژینگە پارێزی لە دڵی هەموو مناڵەکانە پەرە بسێنێت. پێشنیوانە هەموان لە بواری ژینگەیان بێگومان لایەن جۆرە جۆریکەوە بێمە ناتوانین بڵین هەموو لایەنەکانی ژینگەماندا، بەڵام ئەوەی لەم سیمیارە تا جێ بووە لە شەش سیمیار ناتوانین بڵین چەند لایەنی گرنگمان داپۆشیوە لە سیمیارەکانمان. ڕۆژانە 6000 تەن پاشەڕۆ کە بە نزیکی تەقریبەن هەر ئینسانێک 1 کیلۆگرامی بەرەکەوێت کە لە هەرێمی کوردستانە ئەمانە دەکرێتە ژینگەوە بەبێ ئەوەی پرۆسەی ریسایکلین واتە دووبارە بەکارهێنانەوە. هەڵساین بە هەڵمەتی پاکردنەوە لە چوارچێوی هەڵمەتە سەرتاسەری لە هەرێمی کوردستان وەزارەت شارەوانی و دەستی پاراستن و چاکردنی ژینگە ئەنجام دەدەن. هەڵمەتەکە لە 15 شارەوانی ئەنجام دەدرێت. هاوکات لە هەڵەبجا هەڵمەتێکی پاکردنەوە لە سەیرانگای چاوگەوە دەستی پێکرد. لە چەند قوتابخانە و باخچەیەکی ساوایانیش وانی ژینگەیی پێشکەشی خوێندکاران کران و چەندین نەمامیش نێژران. لە ناحیەی خورماڵیش خەڵات دەبەخشرێتە 50 چالاکوانی بواری ژینگە. لە سۆرانیش لە بەردەم نووسینگەی پەرلەمانی کوردستان 25 ڕێکخراوی ژینگە پارێز بەیاننامەیەکیان خوێندەوە و ڕایانگەیاند شێواندنی ژینگە لە هەرێم بە جیاوازیەکی زۆر پێش پرۆسەی پاراستن و گەشەسەندن کەوتووە. لە کەلار و کفری و دووکان و شار و شارۆچکەکانی تر لە ڕۆژی ژینگەی هەرێمی کوردستاندا چەند چالاکیەکی ژینگەیی ئەنجام دران. ئاماژ لەم هەڵمەتە ئەوەیە کە ئێمە بتوانین بەو کەسانەی کە نامۆن بە ژینگە پیان بڵێن تاوەکو ئێستا بۆستن، تاوەکو ئەم کاتە ئیتر لێرەوە دەست بەوە بکەن کە ژینگە دۆست بن. بێ هەموو ڕۆژێ یارمەتی کارگوزارەکان بکەین بۆ پاکردنەوەی ژینگە. داوا دەکەین دەستدرێژی بۆ سەر سروشت و ژینگە ڕابگرن. داوای سەروەری یاسا و گەڕانەوە بۆ پەروەردەکردنی منداڵانی قۆناغی باخچەی ساوایان دەکەین. پرۆسەی تێکدان و شیواندنی ژینگە لە باشووری کوردستان بە جیاوازیەکی گەورە پێش پرۆسەی پاراستن و گەشە پێدان کەوتووە. ئەمەش زەنگێکی زۆر مەترسیدارە و هۆکارەکانی دەگەڕێتەوە بۆ دەرهێنان و گواستنەوەی ناو، تێکەڵاوبوونی ئاوەڕۆکان، نەبوونی سیستمی دووبارە بەکارهێنانەوەی خاشاک، زۆری ژمارەی ئۆتۆمبیل، هەروەها کارگەکان. کێشەی زۆرمان هەیە. یەک لەو کێشانە ئەوەیە کە ئێمە تووشی قەیرانی دارایی بووینا و ئەو قەیرانە سەبەب بووە کە ئەمە زۆرترین پاشەکشەیمان هەبی لە مۆزۆعی ژینگە و تەندروستی. هەڵمەتێکی بەرفراوانمان کرد بۆ پاکردنەوەی سنووری قەزای دووکان و هەروەها لەلایەن بەڕێز بەڕێوەبەری گشتی شارەوانەکانەوە کۆمپانیای گارێکس ڕاست پێرا بوو کە بە چەند کرێکارێکەوە لەگەڵ چەند ئالیەتێکی باشیان هێنا بوو هەڵمەتێکی بەرفراوانی گەورەیان ئەنجامدا. گرنگی و پاراستنی ژینگە لە جیهاندا بۆتە کاری لە پێشینەی زۆربەی وڵاتان. لە هەرێمی کوردستان ساڵانە لە دوو ڕۆژدا یادی ژینگە دەکرێتەوە. ڕۆژێکیان 5 حوزەیرانە کە ڕۆژی جیهانی ژینگە و ڕۆژی دووەمیش 16 نیسانە کە پەرلەمانی کوردستان لە ساڵی 2008 ئەو ڕۆژەی وەک ڕۆژی ژینگەی هەرێمی کوردستان دیاری کردووە.